مامۆستای 25 ساڵ خزمەتم هەیە بۆ نوێکردنەوەی وەرزی دووەمی خۆپشاندان هاتوین لەبەرەوەی ڕەزامەندیان وەرگرتووە بۆ ئەوەی کە چەند خاڵێکی ترمان بۆ زیاد کەن، بۆ نمونە وانە بێژان بکەن بە گرێبەست، بۆ نمونە ئەگەر لە چوارچێوەی بودجەدا شوێن بۆ پێداویستیەکانی مامۆستایان بکرێتەوە. ئەوە کارێکی نەشیاوە، زۆر قسە کراوە، زۆر باسی خاڵەکانی مامۆستایان کراوە، من حەز ناکەم ئەوەندە دووبارەیان کەینەوە. هیوادارین جارێکی تر بە خۆیانە بچنەوە و نازانم بەڕاستی ئەگەر دەسەڵات بەدەستی من بواە لانێ لەوان کاری باشتر بکردایە. داوا لە حکوومەتی هەرێمەکەم کارەکانی مامۆستاوەنە گران نییە، من بووم و ئەوان بەشی خۆم چیم پێویست بێ لە پارە ئەیدزم، بەڵام موچەی خەڵکەکەمەیەم، ژیانی خەڵکەکەم دابینەکەم. و من ئەمڕۆ هۆکاری سەرەکی هاتنەکەی خۆشم حەزەکەم ڕوونکەمەوە کە لە سەرپەرشتیاری یەکەمی سلێمانی زۆر تووڕەم کە لە کۆبوونەوەی مامۆستایان هاوتوویەتی با مامۆستا نانی ڕق بخوات مریشک نەخوات. مامۆستا پێی ڕاست دەکات، چونکە ئەو خۆی یەکەم جار نانی ڕقی خواردووە، ئێستا گەشتوەتە مریشک خواردن. ئەوە هەر قسە نییە. من داوا لە وەزیری پەروەردەکەم کە ئەو سەرپەرشتیاری یەکەمە لە پۆستەکەی لابات. یعنی من داواکاری سەرەکی و هاتنی من بۆ ئەم خۆپیشاندانە ئەوەیە ئەو سەرپەرشتیارە لە کارەکەی دوور بخرێتەوە، چکە ئەو قسەیە بۆ سەرپەرشتیارە گونجاو نییە، ڕاستی شکات، یعنی بەو شێوەیە. سەری دەسەڵاتە خوا، ئەم غرورە پشت بەخوا، سەری دەسەڵاتە خوا. ئێمەوە چەندین ساڵە بەردەوامی لە خۆپیشاندانکردن و هۆکارەکەی هەمیشە دامەزراندنی ئێمەیە. هەر جارێ بە پڕوپاگەندەیەک، هەر جارێ بە بیانوویەک بەتەمان ئێمە بچینە هۆڵەکانی خوێندنەوە بە حساب ئەگەر بمانکەن بە گرێبەست، بەڵام ئێمە هەتا ئەو دەقەی بڕیارەکە بە یەکجاری جێبەجێ نەکرێت و یەکەم معاش بوونی گرێبەست بوون وەرنەگرین، ئێمە هیچ بڕامان بە قسەکانیان نییە و ناچینە هۆڵەکانی خوێندن، چونکە هەموو وشەکانیان دووبارەیە و کرداری نییە. ئێمە ساڵەکانی پێشووش هەر وەعدی گرێبەستبوونیان پیاین، کەچی تەنها ئەوە چەند ساڵ یان 5 ساڵە هەر وانەبێژی. ئیتر نازانم بەتەمان تاکەی وانەبێژی ئێمە بەردەوام بێت.